الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام علی نبینا محمد. بەڕێزان خۆشەویستان هەموو ئەو موسڵمانانەی کە لە وڵاتی ئێمە و هەروەها لە غەیری وڵاتی ئێمەشن بە تایبەتی ئەوانەی کە زمانیان زمانی کوردیە ئەبینن کە تاکە کەناڵێک هەیە کە دەعوە بۆ تەوحید و سوننەت و گەیاندنی دینی خوای پەروەردگار ئەکا بە زمانی شیرینی کوردی ئایەتەکانی قورئان و فەرموودەکانی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام ڕوون ئەکاتەوە بۆ موسڵمانان و هەموو ئەحکامە شەرعیەکان لە بواری عەقیدە و فیقه و عیبادات و معاملات و هەموو بابەتەکان بۆ موسڵمانان ڕوون ئەکاتەوە و لەگەڵ ئەوەشدا ڕەدی مولحید و بێباوەڕەکان و نەسڕانی و جوولەکە و هەروەها مولحید و هەموو ئەوانەی کە ئەهلی بیدەعن ئەداتەوە، ئەویش بریتیە لە کەناڵی ئاسمانی ئامۆژگاری، کە ئەو کەسەی حەق و ئینسافی هەبێت و بزانێت و چاوەکانی لە دەست نەدابێت و بەسیرەتی دڵ و چاوی هەبێت ئەزانێت کە ئەم کەناڵە خزمەت بە موسڵمانان ئەکات، هەر بۆیە داوا لە هەموو موسڵمانان ئەکەین ئەوانەی کە توانایان هەیە هەر لە دوعایەکی خێرەوە دەستباری ئەم کەناڵە بن، هەر لە دوعایەکی خێرەوە و هەر لە. لایەنی مادی و بەخشینی ماڵێکی کەم هەتا زۆر ببەخشن بۆی ئەو کەناڵە بەردەوام بێت لە ماڵەکانمان خەڵکانێکی زۆر تەوبەیان کردو گەڕانەتەوە بەلای خوای پەروەردگار خەڵکانێکی زۆر حەقیقەتی ئیسلامیان بۆ ڕوون بۆتەوە خەڵکانێکی زۆر لە کوفرەوە بۆ ئیمان هاتوون لە بیدعەوە بۆ سوننەت هاتوون بەهۆی ئەو کەناڵەوە هەر بۆیە ئەوەی کە توانای هەیە لە زەکاتدان لە سەدەقەکردن بەرامبەر کەناڵی ئامۆژگاری با کەمتەرخەمی نەکەین هەرێکێک لە توانای خۆیدا ئەگەر هەیەتی زەکات با بەشێکی زەکاتەکەی بۆ کەناڵی ئامۆژگاری دابنێت، با بەشێکی سەدەقاتەکەی بۆ کەناڵی ئامۆژگاری دابنێت، لەبەر ئەوەی بەڕاستی ڕووناکیەکە لە ماڵەکاندا کە دین و ئەخلاقی بۆ موسوڵمانان ڕوون کردۆتەوە و خەڵکی بەرەو عەقیدەیەکی پاک و بەرەو دین و ڕەوشتی بەرز هێناوە کە ئەمەش واقیعێکە ئینکاری لێ ناکرێت ئیلا کەسێک نەبێت جاحید بێت، حاقید بێت، حاسید بێت و کەسێک بێت کە بەسیرەتی دڵ و چاوی لەدەست دابێت. داواکارم لە خوای پەروەردگار وا لە موسڵمانان بکات کە یارمەتیدەری دەعوەی تەوحید و سوننەت بن و ئەو کەناڵەش بەردەوام لەسەر حەق و خێر بهێڵێتەوە لە بەڕێوبەرانی لە کارمەندەکانی لە هەموو ئەوانەی کە دەستیان تێیدا هەیە کە دوعایەکی خێریان تێدا هەیە یان بە ماددە خوای پەروەردگار هەموو لایەک مۆفەق بکات و بیکاتە توێشوویەک بۆ تاریکیەکانی ڕۆژی قیامەت. أقول قولي هذا واستغفر الله لي ولكم.